دیارە من باش چاوەڕێم نەکەوێ ئەگەر شعری جوانت دەبێ لە ئامێزت بگرم هەنگ لە دوورەوە گوڵ ببینێ هەنگ بینی پێ دروست نابێ خۆشەویستم من تێناگەم ئاخۆ تۆش نەنەوەی حەوای یاخود حۆری و پەرید هەموو دەمێک لە دڵم دایت کەچی لەبەر چاو مونیت دەدەرکەوە ئەس تێرەی بەختم دڵنیام کە ئاخر تۆ چیت لەوەتەی هەیت وەک نیشتیمان هی منیت و بەس بۆ من نیت لەوەتەی هەیت چەشمی کەرکووک هی منیت و بەس بۆ من نیت ئامادەبوانی بەڕێز ئەدەب دۆستان و ڕۆشنبیران عاشقان و شەیدایانی وێژە و هەڵبەست بەخێر بێن بۆ ئەم کۆڕشاریە لەم ئێوارەیەدا دوو شاعیری پەیڕەنگ کە بوون و نەبوون لەگەڵ شعر ڕاژە دەکەن تەفسیری جوانیەکان لە ساتی هەپڕون بوون و تەنانەت لە مەرگیشدا زیندوو دەکەنەوە ئاشنایی هەستەکانتان دەکەین بەڵێ میوانە خۆشەویستەکان سڵاوتان لێبێ سڵاوێک پڕ لە فێنکی لەم جەوە گەرمەدا هیوادارین ئێوارێکی جوان پێکەوە بەڕێ بکەین لەم کۆڕە شەعریە پڕ لە جوانیەدا خۆشەویستان و بەڕێزان دیارە لای بەڕێزتان معلومە کە ئەم ئێوارە پڕ لە جوانیە بە میوانداری هەردوو شاعری خۆشەویست کاک تەڵعەتی خۆشەویستی هەمووان و مامۆستا دڵشاد ئەمڕۆ کەرکووکیان ڕووناک کردەوە ئەمڕۆ پەیوە جوانەکان تێکەڵ دەبن لەگەڵ هەولێر و کەرکووک و سلێمانی ئەم شارە پڕ دەکەن لە جوانی خۆشەویستان دیارە لای ئێوە معلومە بۆردی چالاکیەکانی کەرکووک کە هەمیشە لە خزمەتی کەرکووکەکاندایە پێی خۆشە هەمیشە کەرکووک لە بواری مەعریفە و ئەدەبدا و لە شەعردا و لە کۆنسێرتا و لە هەموو بارەکانی کۆمەڵایەتی کەرکووکدا بەرەو پێشکەوتن بڕوا و لە شارەکانی تر هیچمان کەمتر نەبێ خۆشەویستان بۆیە ئێمە دەستخۆشیتان لێ یەکەین سپاسی هەردوو مامۆستای شاعیرەکەین کە ئێمڕۆ لێرە ئامادەن سپاسی ئامادەبوونی ئێوەکەین داوای لێبوردنەکەین ئەگەر کەمێک تاخیر بووین ئێوە خۆشەویستن ئێوە بۆ سەرکەوتنی ئەم شارە پێویستن هیوادارین هەمیشە لە کۆڕە جوانەکاندا ئامادە ببن و ئەمڕۆ مامۆستا تەڵعەت جۆچکەکانتان پڕ دەکات لە جوانی لەگەڵ مامۆستا دڵشاددا بەڕێزان پێش هەموو شتێ پێم خۆشە دەستخۆشی لەو دوو ئاسپە بەتوانە خۆشەویستە بکەم کاکە سامانی سنتور کە ساڵانێکە خزمەت دەکات لە سلێمانی لە کەرکووک لە هەولێر لە چەمچەماڵ بەڕاستی جێگای شانازیە هەروەها کاکە میر ئەکبەر کە ئەمڕۆ لە سلێمانی و لەگەڵ مامۆستا تەڵعەتە هاتووە بە دەست و پەنجە ڕەنگینەکانی جۆچکەتان پڕ دەکات لە مۆزیک و جوانی بۆیە پێم خۆشە چەپڵەیەکیان پێ بفەرمووین بەڕێزان ئێستا داوا لە زۆر بەڕێز کاکە پێشەنگی شێخ قوران چوارداخیەکەین بە خراپنی میوانەکان بکە و دواتر خات و ڕەنگین زیاتر دەدوێ بۆتان هیوادارین ئێوارەیەکی جوان بەڕێ بکەین بەڵێ خۆشەویستان نابێ ئەومان لەبیر بچێت کە سپۆنسەری میدیایی ئەم کۆڕە جوانە شاشە ڕەنگینەکەی کەرکووکە ئەو شاشەیە کە هەمیشە لە خزمەت کەرکووکەکاندایە ئەو شاشەیە کە تۆڵنەدەرانە ئیش دەکات بۆ کەرکووک بەبێ جیاوازی نەتەوایەتی دەستخۆشی لە کەناڵی کەرکووکەکەین هیوادارین هەمیشە لە سەرکەوتن و پێشکەوت نابن بفەرموو کاک پێش ئێوارەی جوانیتان باش ئێوارەی وشەی جوان و پڕپێز و بەرزی باڵای قەڵای کەرکووکتان باش من نامەوێت زۆر لە کاتی مامۆستا تەڵعەت تایر و مامۆستا دڵشاد عەبدوڵڵا بگرم بەڵام ئەوە جێی شانازیە بۆ من و بۆ هاوڕێیانم لە بۆرجی چالاکیەکان کە ئەمڕۆ ئەو گەورەییان بە ئێمە بەخشی و دەمەوێت بە وشەیەکی مامۆستا تەڵعەت تایر کۆتایی بەخشەکانم بێنم لە سەرەتای وتوێژمان لەگەڵ مامۆستا تەڵعەت تایر گوتی چوارداخی پێش ئەوەی بابی تۆ بێ بابی من بووە بۆیە دەستخۆشی لە یەکەم یاخوا بەخێر بێن سەرسەر و سەرچاومان سپاس بۆ کاک پێشەنگ پێم خۆشە هەندێک ستایشی ئەو دوو شاعیرە مەزنە خودەوتنی سەر مەزنە بکەم کە دڵویستی دوو شاعیری پەیڕەنگ کە هەمیشە تێکستەکانیان خۆساز بووە بەوەی سەردەمیانەوە و نوێگەر و پێشخر بووە
ڕێساکانیان لە شعردا بێهاوتان شیاوی ئەوەن لە پرۆسەی شعر نووسیندا پەیڕەو بگرێن لە قۆناغێکی باوەوە ئەزموونی شعری ئاراستەی قۆناغێکی نوێ دەکەن ئەوان بە زمانێکی ڕەوان و واقعی هەندێک جار بە ئەندێشەش گزارش لە مرۆڤبوون و خولیا و خەمەکانی دەکەن بە ئیتیکێکی قەشەنگ و فۆرم سازێکی تۆپمەی دوور لە لاسایکردنەوە هەستەکانیان دەردەبڕن بەڵام لە بەرگ و قاڵبی ڕەسەنایەتی نەتەوەکەیان لە نەداوە ئێستاش داوا لە نووسەر و شاعیری زۆر بەتوانە دڵشاد عەبدوڵڵا دەکەین کە کۆمەڵێک شاعری خۆیمان پێشکەش بکات مردم باش زۆر بەخێر بێن سەر و سەرچاومان هاتن زۆر خۆشحاڵم تقریبا لە کەرکووک ئەوە پێنجەمین جارە شعر دەخوێنمەوە یعنی لە هەولێریش هەر 4 5 جار خۆر بکردی شانازیشە لەگەڵ شاعیرێکی بەتوانا و نوێخوازی کورد کە گرنگە هەم نوێخواز بی هەم خەڵکێکی زۆریش زبوری شعرەکانت بن ئەویش کاک تەڵات تاهیرە کە برایەکی عەزیزی منە و چەندین ساڵە پەیوەندیەکی زۆر باشمان هەیە و من زۆر دڵیشم پێخۆشە وەک شاعیرێکی نوێخوازی نەوە نییە جیاوازی نییە نەوەکان بەڵام دوای ئێمە دێتن بەڵام یەک لە باشترین شاعیری نوێخوازی ئەو نەوەیە من هەر بەخۆشی ئێوە و بەخۆشی با بڵێ کۆڕەکەی کاک تەڵعات چەند شەرێکی کەم دەخوێنەوە زیاتر ڕێگە خۆش دەکەم بۆ ئەوەی ئەو بەرەمەکانی خۆی بخوێنەوە وەک ئەسپی عارەبانە تێشکا سڵاوێک ئەوەندەی سوڕانەوەی گۆی زەوی گرنگە زەردەخەنەیەک بارتەقای تیۆری نیشتاین دنیا پارە و سوپا ڕای نەگرتووە من و تۆ وەک دارەبازە بە کۆڵمانەوە داینێ تا زوو ئەو کەسەی ئاوەڕۆی کۆڵان پاک دەکاتەوە ئەو غازفرۆشەی بوتڵەکان دەگۆڕێ ئەو گەنجەی پەمپی بەنزینی بەدەستەوەیە و ناهێڵێ دابەزی کاتێک سیارەت خوندەکەی سەرنجدان لە بەلکی جیا کە نووسا و بە پاژنەی پێڵاوی باغەوانەکەوە سەرمایەی گشتینی وەک ئەو کەسەی پارە دەخاتە قودیلەی بەردەم مۆسیقا ژەلێک دەبێ بچەمێتەوە هەموو سڵاوێک پێویستی بە نوشتانەوەیە دنیا عارەبانەی تێکشکاوە
من و تۆ ئەسپی ژێری زوو کە هەستەوە بەرەو ژیانی ڕاستەقینە بەغار. بنچینەی عەرش کۆترە شینکە لە هەموو سووچێک هێلانەیان داناوە، بە دەنجی باڵەکانیان بە ئاگا دێن هەموو بەیانیەک. ئەگەر ئەمە بە ئومێد حساب نەکرێ ئەدی گوڵکردنەوەی باخچە هێلکە دانان لە کولانە جیزە جیزی هەنگ ئەمانە دەربڕینە سادەکان لەسەر لەوحی وجود مانایان فراوانترە لە بوونیان، وەک باڵی سارۆخ بەسەر عەرشەوە. لەو ساکە گۆڕە بە تەک یەکەوە پاڵ کەوتووی، تیشی خۆر لێمان دەدا، سێبەری خۆمان دەشارینەوە لە بن خۆمان، ئەسپی سینەت تاو دەدا لەسەر سینگم، دەست بە بژی دادێنم مەم کرد دەحیلێنێ، لەوحی وجود دەلەرزێ بە دەنجێ. چوون ژالێکی مەزن وەک گاسن فەزای هەڵدڕیوە، چ لەزەتێک بن هەر بەردێک هەڵدەیتەوە، کرمی خەیاڵێک دەجوولێتەوە، ماری سڕی کۆنە یادێک دەردەبڕێت. لە هەولێر شتێک هەیە کاتی خۆی ئەوانی ئیشی باخچە و شتیوان دەکرد، زۆرگەیان ئەو کاتی تراکتۆر شتیوانە بوو بەگاسن زۆرگە هەڵکردن، شتێک هەبوو دەستێکی داری هەبوو، لەولایەش دوو پەد بوو ڕایە لە چێشا، لە هەولێر پێ دەڵێن کەردوو، نازانم بۆ زایتر. نێرەمەدیانیش جێی فرۆکەخانەی ئێستای هەولێرە و کاتی باخچەی بابم لەوێ دەرێ بوو، ئەوەی تر شتێک بەسەرەوە نووسیە. باخچەکەی لای نێرەمەدیان باوکم دێراوی هەڵدەدڕی بە کەردوو، لای دەستکەدارەکەی لە سنجی گیر دەکرد، بەهێزی بازوەکانی دم کە ئاسنەپانەکەی لە خاک دەسەقاند. کە نۆرە دەهاتە سەر من، لای گوریسەکەم ڕادەچێشا، خۆڵ و کەستەک دەکەوتنە سەر یەک، بۆن و بەرامە هەڵدەکشا، بە هەردووکمان جۆگەیەکمان هەڵدەداوە، هەنجی شەقڵیان دەچات. هەندێک جار تیرەمارێک دەردەپەڕی، ڕزگاری نەدەبوو لە کەستەکی باوکم، بۆ مار نیشانەی ڕاست بوو، کەیفم بەو دیمەنە دەهات. ئەوە پێش 50 ساڵ. لەو ساوە ئیتر ئەوەی دەیچەقان من هەڵم دەداوە، لەو ساوە ئیتر ئەوەی ئەو دەیچەقان من هەڵم دەداوە، ئیشی من ڕاکێشان بوو. ئێستا فلیمە مغەوەشەکە لێ دەدەمەوە، خۆڵ لە ناو دیمەنەکە کشاوەتەوە، لە لەقتەیەکی دوور چۆتە سەر سنجی باوکم. کەستەکەکان کە وردەبن لە بن پێم دەنجیان غەمگینترە، شەقلەکان هەراش و پڕ بەرهەم، مارەکان زاوزێیان کردووە، نێرەمەدیانیش ناوی گۆڕاوە،
ئەوەی زۆر نەگۆڕاوە منم لە بن ئاسمانی هەورین هەر خەریکی ڕاکێشانم. ئەو شعرە کورتە دەخینەوە ڕێگا بۆ ناوی دیوانەکەشم بەلای لێدەرچی گەورە چێکی کورتە. کەبیر لەوانە دەکەمەوە خۆش و ویستون و ڕۆیشتون، کەبیر لەوانە دەکەمەوە خۆش و ویستون و ڕۆیشتون بێدەنجی دام دەبێ. کاتێک پێکڕا هەمووشیانم بێتەوە یاد بێدەنجی گەورەتر دەبێ. لەوەوە تێدەگەم بێدەنجی خودا لەکوێوە سەرچاوە دەبێ. زۆر زۆر سوپاس بۆ بەڵێ میوانە خۆشەویستەکان، زۆر زۆر سوپاس بۆ مامۆستای شعری نوێگەری لە دوای ساڵانی 90ەکان و 80ەکانەوە مامۆستا دڵشاد کەسێک بۆ لەوانەی کە نوێگەری کردو لە نێو شعری کوردیدا بۆیە جێگای شانازی ئەمڕۆ لە کەرکووک میوان بوو. هیوادارین هەمیشە سەربەرز و سەرفراز و سەرکەوتوو مامۆستا گیان زۆر بەخێر بێت. چاپەیەکی تایبەت بۆ مامۆستا. بەڵێ میوانە خۆشەویستەکان دووبارە و سێبارە سپاسی کەناڵی کەرکووکەکەین، سپاسی سەنتەری ڕۆشنبیری کەرکووکەکەین، سپاسی گۆردی چالاکیەکانەکەین، سپاسی ئامادەبوونی ئێوەکەین، هیوادارین ئێوارێکی خۆش بەڕێ بکەین. بەڵێ خۆشەویستان کە گوێبیستی ناوێک دەبین بە ناوی تەڵعەت تاهیر، ئەو پیاوەی مانایەکی تر بەخشی بە وشەی شاعیر، ئەو پیاوەی کە وێنەمان بۆ دەکێشێ بە تەعبیر، پیاوێک پڕ لە نووسینی جوان و لە وتەی ڕۆشنبیر. هیوادارین ئەم ئێوارەیە هەمومان پێکەوە سوود دەوتەکانی ببینین لەگەڵ عەبدوڵڵای جۆبەکوارەیە و لەگەڵ جوانترین بێ ئەمەکدا ئەم ئێوارەیە پڕ بکەین لە جوانی خات و ڕەنگین چەند وشەیەکی ڕەنگینی نووسیوە بۆ مامۆستا و پێشکەشی دەکا و دواتر بە خێراتنیەکەین. ئێستاش شاعیری پێک قەشەنگ تێ هەڵکێش بە موزیکی ڕەسەن ئاشنای هەستەکانتان دەکەین. ئەو خەیاڵدانی وشەی لێوان لێوە لە سۆس بە باڵای پاییزیشدا هەڵدەڵێت، درەختەکان چەکەرە دەکەن و سەوز دەبن. تەڵعەت تاهیر وەختێک دێتە بۆ پەلکە جیای سروشت بە ئەوینداریەوە سەما بۆ ڕێبواران دەکات. تەڵعەت تاهیر مهرە، چیرۆکە، مەنفایە، چێژە، ئازارە، خۆشنودیە. کاتێکش لەگەڵ شەعردا یەک دەگرێت بەم هاوینە بارانی محبەت دەبارێت. ئێستاش بە وشەی ناسک و دێڕی ئەفسوناوی و ڕستەی گەوهەر و مرواری ئاشنای مرۆڤێکی چەشنی زێڵ و ئەڵماس دەبین. نووسەر و شاعیر و وەرگێڕ تەڵعەت تاهیر بە دەریایەک لە گوزارشتی جوان گوڵی هیوا دەدات لە یەخەی یەک بە یەکەتان. ئێستاش داوا لە نووسەر و شاعیر و وەرگێڕ تەڵعەت تاهیر دەکەین بە وشە تەڕ و پاراوەکانی کۆمەڵێک شەعرمان پێشکەش بکات. ئێوارەتان باش. سەرەتا سپاسی گۆردی چالاشەکان دەکەم هەموو هاوڕێیانەی کە وایان کردم دەرفەتە بڕەخسێ ئەم هەلا دروست بێ. سپاس بۆ پێشوازی گەرمی هاوڕێیانم، سپاس بۆ هاتنیەوە بۆ گەرمایە، سپاس بۆ هاوڕێ و مامۆستا و لای گەورەم کاکە دڵشاد عەبدوڵڵا. داوایان کرد و پاییزی زەعیم بخوێنینەوە. هەستم کرد زۆر درێژە پاییزی زەعیم.
ئیتر ئەگەر نازانم ئەگەر بێزار دەبن دەتوانین پاییزی زەعیم بخوێنینەوە هەرچەندە من تا ئێستا لە هیچ کۆڕێکا پاییزی زەعیم نەخوێنێتەوە لەبەرەوەی نزیکەی 15 دەقەیەکی دەوێ من لێرەوە سەیرتانەکەم پاییزی زەعیم دەخوێنمەوە هەر کاتێک هەستم کرد بێزار بوون دەیگۆڕم سپاس بۆیەوە پاییزی زەعیم لە سێبەری ڕۆمانی پاییزی پەترێرکی گارسیا مارکیزەوە تێبینی هەر کەسێک هەستی کرد ئەم تێکستە مەبەستی ئەو دەگرێتەوە پێشەموان پێشکەش بە ئەو کەس بیری نایە لە کێوە بۆتە زەعیم ئەوەی زانراوە کەسێکی ئاسایی نییە دەتوانێت کازاکانی ژێرزەوی بخوات و پێدەشت بە دارستانەوە بجوێت ڕووبار هەڵقوڕێنێ و ئاسمان بخاتە باخەڵیەوە مێژوو نووسەکانی دەڵێن توانای زەعیم لە ئەفسانەکانیش بەدەرە دەتوانێت بە فوویەک چەندین وڵات بڕوخێنێت بە هێمایەک مێژوو دروست بکە کارەبا دەخواتەوە و نالەرزێ نەوت دەخاتە جیفانیەوە و ناژە زەعیم هەمیشە گلەی لەوە دەکا وڵاتێکیان داوەتێ لە هاویندا پلەی گەرمای دەگاتە 50 قسوود لە زستاندا فرمێسک لە جادەکانیدا جۆگە لە دەبەستێ پایزانیش لە جیاتی گەڵای درەخت ئومێد لە بەژنی مرۆڤەکانیدا هەڵدەوەری لە دنیا هێندە نەکبەت بوو تەنیا دەزانێ فەرمان دەربکا دایکی گوتەنی بریادارتاش بووە یان مەعاون توبی یان هیچ نەبێ هونەرمەند بەڵام تەنیا دەزانێ فەرمان دەربکا هەموو سامانەکەی وڵاتێک و فتقێکە کە دەنجی ژانی زۆر لە فیکەی کتری دەچێت دایکی لەگەڵ ئەوەی هەموو شتێکی وڵاتەکەی بەناوە بە گسک ڕاوی خزمەتکارەکان دەنێ وایە دەست بڵاون و شەکری زۆریان لە چایەکەی قۆسڵی تورکی کردو هیچ عەرەبانەیەکی سەوزە فرۆش نەیدەوێرا نزیکی کۆشک ببێتەوە ئامادە بوو شین و ڕۆر ببێتەوە بە دیار نرخی دەشتێک کەوت بە بۆیەی دەرگا و پەنجەرە چۆ لە کەوزی قاوە ڕەنگ دەکرد و پشیلەیەک خۆی بە کۆمەڵە جوستکەیەکدا بتەقینێتەوە بازێک ئەنفالی کەروشکەکانی کردووە ئەسپێک بەهێسترێکی گوتووە تۆ لە بنەماڵە نیت تەگەیەک هەبووە بزن بکاتە سەبایە قەت بووە بە هەشتگا دەست درێژی بکەنە سەر مانگایەک تیمساحێک پێستی پیرەمێردێکی کردوتە زانتا بولبولێک بۆ دەسەڵاتی شێر چریکاندوێتی درەختێک کرێی هێلانەی لە باشی دوو بێچوو وەرگرتووە نەورەسێک هەر بۆ خۆشی بە نارنجۆک ماسی گرتووە سەجێکی تیرۆریستە بووە ماکەرێک هاوسەرگیری لەگەڵ نێرەکەرێکدا کردووە بۆ باشترکردنی گوزەرانی ئاشێک وختانی بەدەمی پڵنجێک کردووە بۆ وەرگرتنی ڕەگەزنامە ئەوە ئێمەین لەگەڵ دوادڵۆپی شیری دایکمان چیرۆشی دڕندەیمان دەست پێ دەکا و ئەولادەکانی دارستان دەکەینە تابوت ئێمەین ترس ناچین کەچی ئاگادارکردنەوە تەنها لەسەر پاکەتی جێگرەکانماندا هەیە لێنین بەخۆی و هەموو کتێبەکانی ستالین و فیلمەکانی هۆنیکەر و یاساکانی چاویسکۆ و گوتارەکانی
تیتۆ و بانگەوازەکانی کاسترۆ بەخۆی و هەموو ئەدیبەکانی هێندەی دایکم یەکسان خواز نەبوون کاتێک لە ناو مەنزڵێشی سپی موسی سپی کراوە معجیزەی لە ئاو دەکرد و دەورمان دەدا سێ هێلکەی کوڵاوی بەسەر حەوت بناڵدا دابەش دەکرد. فیتەرەکان بە هەموویان ئۆتۆمبیلە کۆنەکەی باوکمیان بۆ چاک نەکرایەوە. شاگردێک دیار بۆ حەزی لە کتێب بوو گوتی حاجی گوێ مەدەیە لە هەورازی مێژووەوە بۆ دامێنی ئێستا لەنەوەی پێشنەوەی نەوەکەمانەوە فرمێسک دەخەینە پاتریەکەوە و ئەم نیشتیمانە پاڵدەنین ئیش ناکا و ناکە. لە مامۆستای جوگرافیەوە لە کۆبانێ بۆ پێڵاو بۆ یاخکردن لە جادەی مەولەوی خەمێوەی بوو ئێستا قوتابیەکانی چی پێ دەڵێن کە دەرچووسێ لەسەر چواری گۆی زەوی ئاو نییە و فرمێس کرد. ئەم وڵاتە جورەتی ئەوەی پێ نەهێشتین لە منداڵێک بپرسین کە گەورە بوویت دەتەوێت ببیت بە چی؟ جوتیارەکە گلەیی لە بەرهەمی گەنم و جۆکانی دەکرد. دڵم نەهات پێی بڵێم لێرە برین هێندە زۆر بووە باشترین شت چاندنی لۆکەیە لۆکە. دوای ڕاپەڕین لەسەر سنوور باوەشمان پیا کرد و چەپڵەمان لێدا کا لە ئەدیدای سیاتڕاوەکەیمان وەکو پاپوچەکەی سەندرێ لابینی قۆبچەی کەتافەکەیمان لێبوو بۆ مرواری. دواتر بۆمان دەرکەوت لە نیوە شەوێکی مێژوودا ڕای کردووە و لەسەر پلیکانەی دۆڕاندا تاچێک کالەی لێبەجێ ماوە. ئێستا هەموومان سەرقاڵی ئەوەین ماڵ بە ماڵ دەگەڕێین و ئەو کالەیە بە پێی نەهامەتەکان تاقی دەکەینەوە. ڕۆژانە بڕۆ بازار و ببینە پیرەمێردێک وەکو تەلەفۆنی عمومی حەبی گەورە گەورە قوت دەدا و لە هەناویدا غڕەیان دێ و بە تەسبیحەکەی تا ژمارە 101 لێ دەدا ژیان وەڵامی ناداتەوە. ژنێک و کچەکەی لەژێر نچی یەک عەبادا بە دیار فرۆشتنی پاکەتێک پیری باریکە و دانیشتوون بێ ئەوەی بزانن لێرە نەهامەتی کۆنتڕۆڵی نییە گەنجێک ڕوخساری کوژاوەتەوە و لایەتی شەحن دەفرۆشێت. ئەو دیمەنانە لە ناخدا لەگەڵ دەشتێک نەعنای مەراغ بزنە و وردی کە دواتر چاوت وەکو لیمۆ بکوشە و کەمێک فرمێشی بەسەرداکە. ئەو جا تێدەگەی بۆچی دەڵێن ئێواران تەنها خواردنی زڵاتە باشە. جلی ڕەشت زۆرە دەزانم
جلی ڕەشت زۆرە دەزانم لە کراسێکت لە کەوایەکت پارچەیە قوماشی ڕەشم بۆ هەڵگرام. ئێمە کاتی خۆی خاوەنی سامانێکی زۆر بووین لە ڕەش. دایکم کە مرد عەبایەک و چارۆکەیەکی ڕەشی بۆ جێهێشتین. هەمووی من بە هەدەرمدا بە دزی خوشک و براکانەوە هەر ڕۆژەی پارچەیەکم دەبرد. بیستبووم کە ڕەش خەم هەڵدەمژێ و نایداتەوە، بۆ هۆیەوە پارچەیەکم دەدایە بە پشتێنی هەر پیرەمێردێک کە بمزانی با لە شەڕێکدا تەرمی کوڕەکەی گەڕاوەتەوە. پارچەیەکم وەکو نیشانەی کاپتن لە قۆڵی و منداڵە ئێزیریە بەست کە بەو سەرمایە بە فانیلەیەکی هەڵبژاردەی فەڕەنساوە لە قوڕاوی کەمپێکدا خوشکە بچووکەکەی لە کۆڵ کردبوو. هەر ژنێک پرسی سپی ببا پارچەیەک برێوچەوانی دەبەست و گەز دەبەوە. لە دوایین پارچە لافیتەیەکی بچووکم بۆ ساوایە پێنووسی کە لە بەردەرگای ماڵێکدا فرێدرا بوو. عەبا و چارۆکەم تەواو کرد. ئێستا لە باشی نییە بە خاوەن پرسە و عاشقەکان دەڵێم بەرگە بگرن، ئەمە سونەتی ژیانە. کەچی خۆم بەرگە ناگرم و بەم نزیکانە بێهێتۆیی دەمکوژێ کە مردیشم بۆ سەر چوارچێوەی وێنەکەم لە کراسێکت لە کەوایەکت پارچەیە قوماشی ڕەشم بۆ هەڵگرا. پارچەیەکی بچووک هێندەی ناولەپی و ساوایەی فرێدرا وەک من و تۆ کە بۆ یەک نەبووین و هەر یەکەمان لە بەردەرگای ماڵێکدا فرێدرین. بەرەبەیانە و سیارەی زەبڵەکە هاتۆتە کۆڵانەکەمانەوە. گەنجێک بە بەرجی شیری پێکاری ماڵ بە ماڵ خۆڵ و خاشاک کۆ دەکاتەوە. دەست بە شوێنی ئەو گەنجە و ماڵ بە ماڵ دەگەڕێم. لە هەموو ماڵێکدا وێنەی ئەو پیرەمێردانە بە دیوارەکاندا هەڵدەواسمەوە کە دوای میراتی دابەشکردن لە کەنتۆڕێکدا فرێدران. دەرگای سەلاجەی ماڵەکان دەکەمەوە و سەری قوتووی ماسیەکان لا دەبەم و دەچرپێنم دەریام دەریا. نالۆنێکی زۆر گەورەم لایە. لە ماڵەکاندا زبڵی ڕقەکان کۆ دەکەمەوە، زبڵی ناحەقیەکان. ئەو هەڕەشانەی تێ دەکەم کە بە منداڵەکان دەگوترێن، ئەو تونند و تیژیانەی تێ دەکەم بەرامبەر بە ژنەکان دەکرێن، ئەو جنێوانەی تێ دەکەم بە هەولێر و سلێمانی دەدرێن، ئەو نامانەی تێ دەکەم کە ماڵ ئاوای یەکجارەکی تێدان. لە تەلەڤیزیۆنەکاندا ئەو کەناڵانەی تێ دەکەم فیرعەونەکانمان لێ دەکەنە موسا. لە قاسەکاندا و پارانەی تێ دەکەم بە حرام پەیدا کراون. ئەو تفەنگانە دەبەم بۆ شەڕی براکان لە ژێر نوێنن. سیسەمی و ژن و مێردانەی تێ دەکەم هەناچاری لە تەنیشتێکتر دەخەون. دواتر لە شوێنێکی دوور دوور هەندێک چیلکەی یادەوەری ورد دەکەم بە چەخماخەی بێگدادانی ئەو دووبەردەی دایکم لەسەر دۆڵمەی دادەنا. ئاگرێک دەکەمەوە و ئەو عەلاگە پڕمێژوە دەسووتێنم. شەودادێ و بە هیلاکی دەچمە بەردەرگای کەسێک خۆشم دەویست. نایلۆنی و غەدرانەی دنیا لە من و ئەوی کرد
هێندە قورسە هەڵناژیرێ دێکەمە سرین و لێری خەو لە پێش چاومە لە ئاخیرەتدا ئەو فریشتەی لە تەنیشتم دەڕوا کە دەبینێت چاو بۆ کەسێک دەژێڕم هەموو ڕۆحم شوختە و دەمم تاڵە قلە هەتیرێکم دەداتێ و دەپرسێ مادام بۆچی پێشەوەی بمریت سڵاوێکت نەنارد بۆ ئینسانەی لە دەفتەری ئەعمالتدا ڕۆژدێ دوعات بۆ دەکردبێ بە پشتی دەست ئارەقینی و چەوارم دەسڕ بوو بە هێواشی لەبەر خۆمەوە دەڵێم لە عینادی برا لە عینادی ئای خۆشەویستی چی غەدرێک دەکا شەهیدەکان لێم ببورن حکایەتی ئەوم ژەڕایەوە باخچەکان لێم ببورن پەخشانم بۆ گوڵە دایلۆلەکانی سەرسەلاجەکەی هۆنیوەتەوە بردووەکانم لێم ببورن بۆ لە دەستدانی ئەو زۆرتر گریام منداڵە کرێنس فرۆشەکانی سەرجادە لێم ببورن هەرچی بەڕائەت هەبوو خستمە کۆشی ئەوە بیرم لەو کروێشکە بەستە زمانە نەکردوتەوە و جانتای چرم بۆتە دیاریم بیرم لەو هەموو ئاو مقەتەرانە نەکردوتەوە کە دەستە جەستەی نەخۆشەکانەوە و بەردەرگا شوشتێشی ئەو دڵخۆشی کردو لە پێناویدا جیاوازیم کرد لە نێوان کۆترێک و ڕیشۆڵێک بێویژدانیم کرد لە وەسفی پەنجەرەکەی ژوورەکەی ئەو دەڕاوی دوکانی هێتیمێک نادادیم کرد لە نێوان قومری و مانگایەک لە ئەنجیری سویجی ئۆتۆمبیلەکەی ئەو بوون بەرامبەر کلیری ماڵی خێزانێکی کرێچی ئێستا چ بڵێم ئەو ژنانەی خۆیان سووتان بڵێم زیاتر خەفەتم لە سووتانێکی بچووکی پەنجەی تۆ خواردووە بە دەشتی مەنزەڵێک ئای خۆشەویستی چ غەدرێک دەکەن ڕۆیشت و عەسرێک بەیەکەوە چایەکمان نەخواردەوە لە وێنەیەکی کۆنی هەولێردا بینیم ئەو گەڕەکەی ئێستا تیایدا دەژی چێڵگەی گەنم بوو تا چاو بڕکا جا لە وێنەیەکی وەستاودا دەلەریەوە لەوانەیە شوێنی ئێستای خانووەکەتان ئەو ساکەپری چاخواردنەوەی عەسرانی خێزانێکی جوتیار بووبێ کات تێپەڕی جوتیار و کەپر و گەنم زەمن هاڕی و لە یادەوەریشدا نەمانەوە خەمی ئەومە دەزانم لە وێنەیەکی داهاتوودا پاش 100 ساڵێک کەس نازانێت کەسێک لەم خانووتان دەژیا بە ناوی تۆوە کەسێکی جوان و خەمبار وەک ئەو تاخە گوڵەی مەغریبان لەناو سەبەتەی گەنجێک بەتەنیا ماوەتەوە کە لە ترافیکدا دەیفرۆشێ پاش چەند جارێک لە سوڕانەوەی بێجە دوای ئەم هەسارەیە قەڵات ناوی ئێمەش دەخاتە ناو تۆمارەونەکەی سەرحاری بەوە زندوێتی قۆڵی سڕووی بەهێواشی لەژێر سەرمان دەرهێناوە کۆڵان ماوە و من نەماوم بێم
سعاد لە بازاردا ماوە و مەچەکت نا ملپێزە دوکانەکاندا هەیە و گردنت نا خەڵک کولیسە و شەربەتی مێوەش دەکردن و منیش لە قەبرێکدا بۆ بیستنی ئاەتێک چاوەڕێی بەرە بەیانی جەژنانم کە بیر دەکەمەوە شانە دەپرسن بە تەمەنترا چەرخی هەڵواسراوی تەنیشت تەباخەکەت لە پەنجەت زۆرتر دەژی لە پێشگرچەی تەمەن گوارە لە گوێت دەباتەوە جانتا لە پێست و عینەک لە چاوت و پێڵاو لە قاچت نەمرترن کە دڵنیام ئەو پارچە تەنەکەیەی جەڕەسی بەردەرگاتان لە باران دەپارێزێ دەمێنێتەوە و دەنگت ون بووە لە خۆم و دنیا تووڕە دەبم ئێ تا دەرفەت هەبوو ئازیزم عەسرێک بەیەکەوە چایەکمان نەخواردەوە بۆ لە بیرکردنی خۆشەویستەکەی خێزانی پێکهێنا و منداڵیشی بوو ئێستا کچەکەی ناوی کانیە بەڵام خۆی گۆزەیەکی شکاو چاوی کچەکەی من لە چاوی ئەو دەچێت چاوی کوڕەکەی ئەو لە چاوی من دەچێت ئێستا هەردووکمان هەریەکەوە لە ماڵەکەی خۆیدا لە ڕێ ڕوخساری منداڵەکانمانەوە پێکەوە دەژین لە ناسنامەدا ناوت لەسەر ناوم نییە کەس نازانێ یەک خێزانین لە نێوانماندا لە زیاتی منداڵ دوو گۆرانی هەیە کە گوتیان گەورە و کامڵی دڵخۆش مەبە ئەمە واتە هەر کەسێک لە دەست چووە پارچەیەک لەو منداڵەی ناختی لەگەڵ خۆیدا بردووە بە ناردنەوەی ئەو گۆرانی یەکەمین جار من ناردبووم بەجێی هێشتم وەک ئەو کۆترەی بیگرن و هەر بەو چیلکانەی کۆی کردبووە بۆ هێلانە بیبرژێنن لە دڵی مندایە و لە ماڵی کەسێکی تر وای چیهانەیە کە بۆ درەخت کە چۆلەکەیەک لەسەر تەلی عامود دەنیشێتەوە کە دەزانم لەم شارە نیت وەک ئەو منداڵانەی پێڵاو بۆیاغ دەکەن سەر بۆ بینینی ڕووساری کەس هەڵنابڕ ئەمڕۆ گوتت پیر بووم ئەم شەو هەموو درەختەکانی ئەم شارە خەون بۆ دەبینن ببنە بۆ چار خەریکی جەردم وردە مۆکانم سپی دەبن باڵا و کێشم لەدەست دەدەم یادەوەری هەر کاتێک بێوێ دەمباتەوە سەر شکستێک جۆرەکانی خواردنەوەی مەراق زیاد دەبن و ژمارەی خواردن ڕێگە پێدراوەکان کەمتر ئاراستەی گلەییم لە نیشتیمانەوە گۆڕیوە بۆ خیانەتی پەنکریاس و ئەژنۆیەکم سزلی زەردی تەمەنم هەر لە کەمی دەدا تەنها خۆشەویستیم بۆ تۆ زیاد و زیاتر دەبێت سپاس بێت
خۆش بێ سپاس بۆ هاتنتان سپاس بۆ چشانتان من کەرکووک نابۆ نییە بە شێعر و ئەدەبیات بێگومان لە بروی نوێگەری لێرە دەستی پێ کردووە تەنانەت شەپۆلی نوێگەری لە کوردستانیش لە سلێمانی هۆلێریش بە ڕوانگەشەوە هەر ڕنگدانەوەی ئەو نوێگەریەیە کە لە لایەن شاعرانی نازداری عەرەب و تورکمان و کوردەکانی عێراق سەری هەڵداوە من قەت چاکەی نابێت چاکەی فازڵ عەزایی و سەرگۆم پۆلوس و بڵند حەیدەری و لەتیف حامد و لەتیف هەڵمەتمان بیرسێت چاکەی گەورەیان لەسەر نوێگەری و دنیای بینی نوێگەرانی ئێمە هەبووە من کەرکووک زاواشتا دەم خزانەکەشم کردشتێ هیوام سەرفرازتانە دووبارە سوپاس بۆ هاتنتان گەورەتان کردن ئازیزی من بەڵێ میوانە خۆشەویستەکان دەستان خۆش بێ بۆ جێگرتنتان خۆشەویستان وەکو ئادابێکی جوانی کەرکووکیانە ئەمڕۆ خوێندکارێکی هونەرە جوانەکانی کەرکووک لێرە بە ناوی خاتوهانە وێنەیەکی شێوەکاری جوانی کردووە پێشکەش بە مامۆستایەکە وەکو کەرکووکیەک پێڵێن حیاتم دەست خۆش بێ و چاپڵەیەک بۆ خاتوهانە سپاس بۆ ئامادەبوونتان خۆشەویستان سپاس بۆ سەرتەرە ڕۆژنبیری کەرکووک هەمیشە ماڵێک و بۆ خزمەتکردن سپاس بۆ دەستگای میدیایی کەرکووک کە سپۆنسەری ڕەخستنی ئەم کۆڕ بوو سپاس بۆ بۆردی چالاکیەکان کاستا بە ڕەخستنی ئەم کۆڕە دووبارە و سێبەرە سپاس بۆ هەمووتان